من ناوم پیرۆت خاڵە مەمەندە ئەسلی خەڵکی دێلیژەم بەری مەرگەی موالیدم 1945 لە کاتی خۆی داگەهاتووینە ئێرەکانە لە پێش وێ قسەشدا هەر ئیشی پاسکیلانم کردووە لە بەری مەرگە ئیشی پاسکیلان دەکرد ماتۆڕم چادەکردن چەند ساڵان و کەسبم کرد لێ بۆ لە گەڕ ڕانگواستین بۆ ئێرەکانە هاتین ئێرەکانە لێرە دوکانێک دانایی خراپ پاسکیلم هەبوون هەر لەبێت لەگەڵ خۆم هێنام پاسکیل و عەشیا و ئەمانە هێنامت بۆ ئێرەکانە وەڵا چوومە دوکانەکەیەوە بەڵام ئەو کاتەی لێرە یەک منداڵ نەیدەزانی پاسکیل لێ خوڕێ هەچی سوار دەبوو دەکەوت هەچی سوار دەبوو دەکەوت دەبووشتم ڕاستی کەمەوە وەڵا دەیوردە وەردە هەمووی فێر بوو ئەگە فێر بوو ئەم کەرە پاسکیلیان کردن چون پاسکیلم دێنان لە هەولێرێ لە سلێمانیا لە کنوێسوی عەبەکەی لە کەوی پاسکیلم دێنان پێم دەفرۆشن و دەم کڕی دەمفرۆشتن هەتا ئێستاکانە ئێستاکانەش ئەوە هەر بەردەوامم هەتا ئێستاکانە پەنجا و پێنج ساڵ دەبێت دەی دەخۆڕم یەکەم کەس ماتۆڕم لێخوڕی بۆ ئێرەکانە بۆ بەری مەرگەی ماتۆڕێکی ئێرانی بوو ئەو دەمی زەمانی بەسەستێنی بوو لەوێ بە قاچاغی هێنا بوویان کڕیم بوان هێنامە بەری سەرسیان لە سەرسیان لێمەوەرگرتن و بردم بۆ قەرتەپەم منداوان ئەگە دەڕۆشتم خەڵی ئەمووی دادەرە تەماشان دەگرت ئیوا بەداتەکەم دەوێت کاکە سواری مە بە وەڵای بکەوی دەتکوژێ دەموو کاکە وەڵاهی لە هەموو شتێکی خۆشترا ئێستا سارەی نیسانی دەبڵم هەیە هەتا ئێستاکانە سوکانم بانەداوە بەس ماتۆڕە لێ دەخڕم ماتۆڕەکە ئیشی خۆش و عەزم لێتی هەتا مێنم دەبێت لەکنم بێ ماتۆر ئەوەش نەبێ ئێچکە دەکڕم